پیاوەکە بە ساقە و بە مەعیدەم و گیرفانی تۆ بەتاڵ بووە. مەم ڕیشەوەڵی بزی حەمدانی. برسی بە برسی. هەرچی پێیاکەم ماڵە بەغڵە دەوری تویا سەرفیکەم دەبڕم. خۆشی بۆ بڕۆ. بەقومگیرە ئاخر لەوە هەڵیان تەشوو وا. پیاوەڵیان سروشی تر نەگڕە بگۆڕی. ناگۆڕ ناگۆڕ. ئاگای لێ ڕیشی لە چی داوا کرد داوا کرد خێرا نەجاتمان بە. وەڵای گارسۆن. بەڵا بە قوربان. چیە خۆی بە قوربانێ بم؟ گون گورچیلە کەباب ماڵ. چیە خۆی بە قوربانێ بم؟ پیزا سادە قۆزی نیو قۆزی چیە خۆی هەر چیە خۆی بە قوربانێ بم؟ بۆی بێنن بۆی بێنن. هەرچی لێ بێنن بە قوربان دابم. بە دابم. ئای بەرێ ئەو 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 ئەو. ئەوە بە قوربان نەختی. ئای بەرێ. براکەم چەنی گرت؟ چیتان خواردووە بە ساخ؟ وەڵا دوو شیش کەباب و بەعد پیتزایەک شیشە گەڵ و گون. پێنج هەزار. کردە کوێ ڕشتت؟ بە قوربانی ئەو سمێڵم مەڵێ ڕیشەڵێک وەی یاوە بە دەم و چاودا کەم نییە. ساقە و هەموو ڕۆژێ وەرنەوە. 5000. بڕۆ بابە دەرچنە. بڕۆ با بڕۆ بڕۆ. کاکە دەستان خۆش بێ دەستان ساغ. چاوم یاخوا بەخێر بێن. بێ مشتەری خۆتان. چاوم بەخێر بێن. کاکە بە قوربانی بم. بە قوربانی بم. ئەوە مەتعەمە برسیمە برسیمە ئەی دەمەڵێ گیرفانی بێژی دانیە. باشە وەرە بڕۆ نانە بۆ کەم. بە قوربانی بم دەوە. باشە تۆ مەموو ناناکەیتە کوێ ماڵە بە قورنەکی دەڵێ بە چەقۆ لە سکدایە. بە ساقە و دووەم جارش بۆ کردووە. دایکی ئینسانە. لەم مەتعەمەی. دە چیە خۆی دەبانگی کە دەی بانگیان کە. باشە بەسەر چاو. کاپتن! کاپتن! ئەڵێ کەسی تیا نیە بۆ خاتری خوا. گارسۆن! کاکە لە کوێت بۆ خاتری خوا و پێغەمبەر. لەوەشە خوا لە ناخواردن مەتعەمیان نێزانی. ئەڵێ کاکە برا کەسی لێوە. ئەمە یاو تێلە. ئەرە کاکە وەڵا ئەمە چاڕێمان خەومان یەک ئەوەی لە کوێن بۆ خاتری خوا. کاپتن وەرە وەرە پیاوانەوە. پیاو خوا. چییە خۆی؟ کاکە چیە خۆن؟ بەخێر بێن. باشی بەڕێز. بژی سپاس دەکەم. چی و چی لێ عەزێت نەبێ؟ قۆزی نیو قۆزی برژا و کوڵاو. پیتزا. پیتزا بەسەر چاو. کورە کاکە پیتزای چیە خۆی بۆ خاتری خوا کاکە فەلافلمان بۆ بێنە براکەم. دەقەی پیتزای چی کاکە؟ فەلافل بێنە باشە. فەلافل بخۆن کاکە، قوربانی تۆ بم. بەڕێزن. بەخوا بەڕێزە زەحمەت نەبێت چەندە کام حساب؟ 15,000. چی؟ 15. بۆ خۆ نەمان کردووە.